ئەم دەسەڵاتە لێرە تالبی ئەوە نییە خزمەتی خەڵکاوی تر شارەوانیش خۆ بڵین بەشێکە لە حکومت بۆ خزمەتکردنی میلەت ئەمانش گویان لە خزمەتی میلەت نییە ئەمان شتێک بەلایەنەوە هیچ بێ میلەتە هاتوین داوای مافی خۆمان بکەینەوە موچەی مانگی لیستی موچەی تەندروستی ڕاگەنراوە هی مانگی چوار ئێمەش تری مانگی سێمان وەرنەگرتووە ئاخر ئەمە ئەمە لە دنیا شتی وا هەیە لە چ دنیایەکا شتی وا هەیە وەڵی لە بانقەوەی سەر ژنێک چۆتە ژوورە چاوەڕێکین بزانین قسە بکەن بزانین چیمان پێڵێن ئەوە لە ئێمەش لە دەرەوە چاوەڕێکین بزانین چیمان پێ وەڵا بڵێم چەند مانگە بیرمان نەماوە لە پێش دەژنەوەی مە چاوەڕێی موچە ئەەکەین بە حساب موچەی مانگی سێ وەرگین کە ئەمە مانگی پێنجە تا ئێستا هیچ شتێک دیار نییە و چاوەڕێش ئەڵێ بانقش پێمان ئەڵێ چاوەڕێ مەکەن کە موچەی ئێوە بدرێت ئەبێ هی تەندروستی بدرێت لە کاتێکا ئێمە هێشتا وەرمان نەگرتووە هی مانگی سێمان وەرنەگرتووە بەڵێ لێرە پێمان وتراوە پارە نییە ئەگەر پارەش بێت تەندروستی وەریەگرێ بەو شێوەیە وەڵامیان یاوینەتەوە طبعا تەندروستی هی مانگی چوار نەکی مانگی سێ وەڵایی نازام نازانم یان بۆچی ئەدرێ ئێمەش نازانی ئادەی کوا بۆچی ئایا وایە شتەکە ئایا ئەدرێ بە تورکیا بۆ گیرفانی خۆیانە بێت ئەگەر بۆ تورکیایە بۆچی هەموویان بێدەنگن؟ بۆچی لە حکومەت ناکشێنەوە ئەگەر ڕاست دەکەن؟ بەڵام دیارە ئەوانیش ڕاست ناکەن، دیارە ئەوانیش شەریکن، هەمووی بۆ گیرفانی خۆیانە بێت. ئەگینا ئەم وەزعەیان بەسەر ئەم خەڵکەیا نەئەهێنا.